مان میواندارێتی کچێکی بە سەلیقەمان کردووە کە مۆم دروست ئەکات و هەروەها زۆر بە جوانیش مۆمەکان دروست ئەکا. پێمان خۆشە خۆی باسی ئەوە بکات کە چۆن بوو هات ئەم بوارەوە، چی کردووە بۆی کە ئەوەنەی تر ئیشەکانی بتوانێت پەرەی پێ بات. هەر بۆیە ئەڕۆینە لای میوانی ئازیزی بەرنامەکەمان مەستان عوسمان. بەخێر بێی مەستان گیان. سەرچاو. ئەمڕۆ تاقیکردنەوەشی هەبووە، دوابەدوای تاقیکردنەوەکەی هاتووە بۆ لای ئێمە. باش بوو لێ تاقیکردنەوە. زۆر باش بوو سوپاس بۆ خوا. مادام ئەوەی بە باشی تێپەڕاندووە ئەمەشی هەر لەمەیا سەرکەوتوو بێ ئەوەی تریان هەر زەڵاتەیە وانیە؟ خۆی ئەخ باسیشی ئەکرد هەر پێش بەرنامەکە وتیتی لە ماڵەوە خەمیان ئەوەیە کە دەرس و دەورەکەی زیانی پێ نەکا بەڵام شوکری خوا زیرەکە وایە؟ زۆر سوپاس بۆ خوا. باشە مەستان کەواتە پێمان بڵێ تۆ کە خوێندکاری چۆن بوو هاتیتە ئەم بوارەوە خوێندکاری پۆلی نۆی وایە؟ بەڵێ. باشە کەواتە لە پۆلی نۆوە چۆن بوو بیرت لەوە کردەوە مۆم دروست کەی؟ وەڵا ئیتر دایک و باوکم زۆر هانیان دام و یوتوبیش یەعنی هۆکارێکی سەرەکی بوو بەهۆی سەیرکردنی یوتوب بۆ من ئەم ئیشەم دۆزیەوە و ماڵەوەش زۆر یارمەتیان ئەیام هانیان ئەیام بۆ ئیشکردن لە پێش ئەمەشەوە من ئیشی resin م ئەکرد ئەمڕۆ فریا نەکەوتم بیهێنم ئیتر تەقریبەن 2 مانگ و نیو بۆ 3 مانگ ئەبێ دەستم کردووە بەم ئیشی مۆمە. یەکەم مۆم کە دروستت کرد کە تیایەتی لەمانە؟ یەکەم مۆم کە دروستم کرد ئەم سێتە بوو. ئەو سێتە بوو. بەڵێ ئەم سێتە یەکەم شت بوو کە کردم. قاڵبەکان چۆن چۆنی دروست دەکەی؟ سلیکۆن هەیە قاڵبی سلیکۆنی خۆی هەیە و نەوعی تریش هەیە کە خۆت ئەتوانی بیکەی ئەم مەوادێکی ترە بزبت ناوەکەی نازانم مەوادەکە. یانی بێ خۆت ئەو بیچمەی کە ئەتەوێت دایبڕێژیت ئینجا قاڵبەکە وا دروست ئەکەی؟ ئێستا زۆربەی قاڵبەکان حازرە بەڵام ئەشتوانی خۆ قاڵب دروست کەی بۆی بەڵام ئەمیان تۆزێ زەحمەتترە کاتێک کە تۆ قاڵبەکە ئەکرێ بە حازری زۆر ئاسانترە ئەها ئەم ئەمانە تۆزێ زەحمەتە دروست کردنی خۆت. ئەمەی دەستی من هەر زۆر ئەمە هەر زۆر وردەکاریە زیاتر حازری هەیە ئەمانە قاڵبەکەی. ئەمە چەنێکی پێچێت تاکو مۆمێکی ئاوا دروست بکەی؟ تەقریبەن 2 سەعات و نیو بۆ 3 سەعات ئەیتوێنیتەوە. مادەکە بۆ یەک مۆم؟ بەڵێ مادەکە ئەتوێنیتەوە ئیتر فتیلۆشت ئەکەی بە قاڵبەکە و ئەیخەیتە ناوی 2 سەعات و نیو بۆ 3 سەعات جوان جوان وشک ئەبێتەوە دەری ئەکەی لە قاڵب. شوێنێکی تایبەتت هەیە لە ماڵەوە؟ بەڵێ ژوورێکم داناوە تایبەت بەمانە. پێڵەن ژووری وەرشە. کێ هاوکارتە زیاتر لە ماڵ؟ دایک و باوکم. سڵاو ڕێز و خۆشەویستی مامە دایک و باوکت هەیە. جا مۆمە سپیەکانت زۆر زۆر جوانە ئەمە بە پێی سەلیقەی خۆت ئەم ڕەنگە هەڵ ئەمە هەر ڕەنگی مادە ئەسڵیەکەیە. ئەمە هەر ڕەنگی مادەکەیە کە خۆی لە ڕەنگە سپیەکانیش زۆر جوانتر دەرئەچێت. وایە زۆر ئەوەیان ڕەنگت تێکەڵ کردووە ئەگەر بیگری بەدەستەوە. ئەمەیان ڕەنگی سپی تیایە. ئەها ئەم ڕەنگانە ئەبینین زیاتر لە ئێستا هەر خواست لەسەر ڕەنگە سپیەکەیە وایە؟ بەڵێ خۆی زیاتر ئەم ڕەنگی مادەکە خۆی زیاترە ئێستا سپیەکەی زۆر کەم تەڵەبی لەسەرە ئەم ڕەنگە سپیەی خۆی. زیاتر کام ڕەنگە زیاد خەڵک خواستی لەسەرە؟ ڕەنگی مادەکە وتت بۆی لەگەڵ شتا ئەگونجێ؟ بەڵێ زۆر جوانە لەگەڵ ڕەنگە تۆخەکانیش زۆر ئەبات وەکو ئەم سەدەفە ڕەشەش سێتە بەڵێ. ئەها ئەمە هەروا بە سێتە وایە بە تاقمە دروستە کردووە؟ بەڵێ بە تاکیشەیە و بە سێتیشەیە. ئەها باش ئێستا ئێمە لەناو شێوازەکانا ئەیبینین زۆر ئاوا شێوازی جوان و ناسکی تایە وەک ئا ئەمە هەر وەک ئەو سەدەفەی دەستی ئاری بابەتێکی ئاوا کە پێم وابێ بۆ ڕۆژی ڤاڵانتاین هەرەوە ئەمانە بە پێی سەلیقەی خۆت زیاتر هەڵیانەبژێریت مشتەریەکانت داوات لێکەن چۆنە؟ زۆربەی ئەوانەی کە لە پەیجەکەما دایانم و پۆستێکم بە سەلیقەی خۆم کردوومە هەتاکو کەسێ داوای شتێکم لێ نەکا لە تێکەڵکردنی ڕەنگەکانا نایکەم زۆر بە کەمی. بۆ نمونە بۆ ڤاڵانتاین زیاتر داوای ئەمانەیان ئەکەن؟ بەڵێ ئەمە تەڵەبێکی زۆری لەسەر بوو لەگەڵ ئەم سێتەیە. ئەها سێتە سوور و سپی. پەیجەکەو کردووە بۆ public خەڵک لێیەوە داوا بکا؟ ناوەکەی توانین بڵێین بزانین؟ لونا dot resin dot candle. لۆنا dot resin. dot candle. dot candle یانی resin و candle یانی هەردووکی هەیە. هونەرەکە چۆن ئیشی resin یش ئەکا؟ بەڵێ ئەمڕۆ فریا نەکەوتم. مۆمە تێکەڵ نەکردووە بە resin؟ تێکەڵ ناکرێ وانیە؟ نەوەڵا سەقەت ئەبێ خۆی resin ەکە یەک گرام غەڵەت کەی ئیتر ئەبێ فڕێی بەی سەقەت ئەبێ. لەوانەیە سینیەکەی لە resin دروست دەکا مۆمەکان کە لەسەری ئەیچنێت ئەوە تێکەڵ. شتی وا شتێ وەکو تاقم بێ ئەوەی کە سەحەرەیڵە زۆر باشە خەڵک داوا ئەکات یانی لە ڕێی پەیجەکەتەوە خەڵک داوای مۆم ئەکات داوای resin ئەکات؟ بەڵێ داواکاری باشی هەیە. چ وەرزێک زۆر داواکاری زۆرە؟ resin خۆی عادەتەن بەهار و هاوین چونکە زستان ناشرین دەرئەچێ بەس مۆمەکە زیاتر ئەها پایز و زستان جەوەکەی خۆشە بۆی. کەواتە زۆر باشە لە هەر چوار وەرزەکەی ئەمە توانێت کە بە شێوەیەک بە ئەم ئیشە یا بگات زیاتر قاڵبێتەوە لە خانمان زیاتر حەزیان لە مۆمە یان پیاوە؟ هەست دەکەم ئەبێ لە مەستان بپرسم بە پێی مشتەریەکانت کامیان؟ ماڵەوە. خانمان زیاتر بۆ ماڵەوە ئەیکڕن، ئەمە زیاتر تەڵەبی هەیە بە تایبەت سێتەکان ئەمانە بۆ مەتبەخ و ئەمانە زۆر. ئەی گونجایە لەگەڵ شتا. بەڵێ بەڵێ. جا ئێستا هە سینیەک ئەهێن و چەند دانە مۆم لەسەری دانێن لە شێوازی جیاواز ئەمە زۆر زۆر جوانە لە دیمەنەکانە تەنانەت لە مەڕاسمە ئاینیەکان لە دانیشتنی شەوانە لەمانە زۆر زۆر گرنگی پێ ئەیە باسی ئەوەت کرد خاتوونەکان زیاتر لەناو کڕیارەکانتا هەن جا بەڕاستی کابرا دڵی دێ ئا ئەمە بەم جوانیە تۆ دروستت کردووە ئێستا ئێمە هەرچە بیرمان کرد چەرخیشمان هێنا بەس بەخوا قەسەم دڵ من ناهات ئەمە داگرسێنم. بەشی زۆر زۆری مۆمەکان تەنیا بۆ جوانی ئەیبەن و دایئەنێن بەتایبەت ئەم سێتە چەنێ بردراوە تا ئێستا هیچی هەڵی نەکردووە. مەگەر یەک دەقە بۆ ڕەسم گرتن. هەمووی بۆ جوانی دایئەنێن لەسەر مێز و شت. چونکە. دای ناگیرسێنن. بۆ داگیرساندنیش چونکە مۆمەکان جۆری هەیە ئەم جۆرەی کە من ئێستا بەکارم هێناوە لە زۆربەی مۆمەکانە جۆری سۆای پێ ئەوترێ مەوادی سروشتیە. جیاوازی هەیە لە مادەکانە؟ بەڵێ. کام ئێستا ئەوە بە چی ئەمانەی ئێستا کە حالیان هێناومە ئەمانە هەموویان جۆری سۆیایە. جۆری سۆیا مەوادی سروشتی زیانی نیە بۆ تەندروستی و ئەتوانی 10 بۆ 12 سەعات زیاتریش هەڵی بکەیت مۆمەکان ناتوێتەوە یانی تەواو نابێت. بەڵێ. ئێستا ئێمە زۆر جار ئەیبینین کۆمەڵێک لە مۆمەکان هەر لەناو خۆیا قوڵەبێتەوە فتێڵەکەی ئەمێنێ واتە بۆ ماوەیەکی زۆر زۆر ئەتوانی بەکار واتە ئەمەش هەر وایە؟ ئەم شێوەیە و ئەمەش و ئەمەش بەڵام ئەمەی پەیکەری خۆشەویستیەکە ئەتکێتە خوارەوە ناچێتەوە ناو خۆی تێگەی؟ یانی پەیوەندی بە ئەستوری بابەتەکە و قەبەی بابەتەکەوە هەیە؟ شێوەکەی دەورە بێ. شێوەکەی. بەڵێ. باشە هەندێک مۆم هەیە بۆنیان هەیە یانی دایانی گرسێنی بۆنی مۆمیش هەیە ئەتوانی لە کاتی گرتنەوە. سەحا لێم تێکەڵە بووە نازانم کامیانە ئەگینا هەنێکی تیایەتی. هەنێکی تیایە بۆنی هەبێ. ئێستا بەپێی ئەزموونی خۆت زیان ئەگەیەنێ بە تەندروستی ئەوەی کە بۆنەکەی ئەم شێوەیەی نا هیچ زیانی نیە چونکە ئەمە مەوادی سروشتیە بەڵام ئەگەر جۆری سوایەکەی جۆری پاراڤینەکەی هەیە. نا بۆنەکانم مەبەست بوو ئەو بۆنانەی کە تێکەڵی مادەکە ئەگەی. لەگەڵیا. باش ئەم ئیشە خۆی لە خۆیا زۆر جوانە زۆر ناسکە بەڵام بە حوکمی ئەوەی کە قاڵبە ئەکرێت هێشتا هەر لەگەڵ قاڵبەکەشا داهێنانی تر بکەی؟ ئەتوانی ئێستا من ئەم قاڵبە ئا ئەمەیە سەیری کە چەند شێوەی ترم بۆ کردووە ئەمە خۆی شێوەی ڕاستیەتی من ئەمەم کردووە ئەمەشم کردووە. ئا لە ڕەنگەکانە. ئا لە ڕەنگەکانە. چۆن ئەکەی ئەمە ئاوا سێ ڕەنگ چەند ڕەنگ دەرئەچێت؟ بەش بەش ئەیکەیت سەرەتا ڕەنگێک دوای ڕەنگێکی تر. ئا ئەمە خۆی ئەمە قاڵبی ئەسڵیەتی تۆ ئەتوانی ئاوا بیکەیت ئاوا بە نیوە ئەکرێ ئەتوانی یەک بەشی بکەیت و ئەمانە. خستوتەتە سەر یەک. بەڵێ. زۆر باشە ئەمانە لە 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 ڕووی نرخەوە چۆن چۆنین یانی باسێکی نرخ بە نزیکی پێم مەڵێ یانی بە دیاریکرای ئەمە بای چەنە ئەوە بای چەنە بەڵام بە گشتی نرخ چۆنە لەگەڵ بازاڕە نرخەکان هەرزانە گرانە؟ نرخەکەی زۆر کەمە لە چاو ئەوانی تر. لە چاوانی وانیە؟ ئێمەش هیوادارین هاوڵاتیان بتوانن لە ڕێگەی page ەکەی خاتوو مەستانەوە کە ناوی لۆنایە وانیە؟ بەڵێ. لۆنا dot resin dot candle لەوێ ئەم مۆمانەی کە هەیە و شتی تریشی هەیە بێگومان لەسەر خواستی خۆشتان شتەکان دروست دەکات چونکە ئێمە مەبەستمان لەم تەوەرانە ئەوەیە هاندان بێت و ناساندنی کارەکان بێت بۆ بینەرەکانمان. ئەمە چی بوو؟ ئەمە زۆر جوان بوو ئێستا بینیم کە عەجیب وەری ئەگرت. ئەمە مانگە. ئا مانگە. دوو مانگ تێکەڵ بووە. بەڵێ. ئەڵێ ئەی مانگ من و تۆ هەردوو هاودەردین. ئەمڕۆ ئاری گرتووتە بە شعرەوە بەخوا. یەک ئاوی سەردین. تۆ وێڵ و ڕەنجدەر بە ئاسمانەوە ئەمنیش دەربەدەر بە شارانەوە. ئەمە شعرم بۆ هاوە ها ئیلهامە وایە؟ ئەمڕۆ لە سەرەتای ڕۆژەوە بە هەستێکی ناسکەوە دەستت پێ کرد. هەر گلەییشمان لێ کەمە وەڵای ڕۆمانسی نیە. لانە دای مناڵە وەڵا ڕۆمانسی نی تۆ. ئەخە خۆی موهیمە لە ماڵیشەوە ئەمە بەردەوامی هەبێ ئەم. هەستە ناسکە. خۆی بەرامبەر ئەم عالەمە ئەم شتانە بڵێی باشترە. زۆر باشە ئێستا ئاری باسی هەستی کرد تۆ کاتێ بۆ نمونە ئەتەوێت ئەم ئیشانە بکەی بەڕاستی ئەو کەشە ناسکە بۆ خۆت دروست دەکەی چون ئیشەکە زۆر ناسکە هەستێکی ناسکیش ئەیا بە مرۆڤ بەڵام واش هەیە کە لە کاتی دروست کردنەکەشیا تۆ ئەو کەستە ئەو کەشە بۆ خۆت دروست بکەی. ئەبێ لە کاتێکا ئەم ئیشانە بکەی چونکە ئەم ئیشانە زیاتر سەلیقەی ئەوێ تێکەڵکردنی ڕەنگ سەلیقەی ئەوێ بێ بە مێشکێکی زۆر ئارام بۆی دانیشی ئەبێ لە کاتێکا بێ هیچ دەنگە دەنگی لا نەبێ بۆ ئەی کاتێ بۆ نمونە من زۆر جار ئەڵێم ئەڵێم ئەو کەسانەی ئیشێکی دەستی ئەکەن زۆر بە بەختن چون بێتاقەتیەکیان ئەبێ بەو ڕێگەوە ئارامی ئەکەنەوە تۆ وایت؟ وایە جارێ بە تایبەت کە مۆمەکان دەرەکەم لە قاڵب دەنگێکی ئەمەنە خۆشی هەیە هەمووی بە. کام مۆمە زۆر خۆشەویستە لات ئەزانم هەمووی خۆشەویستە بەس دانەیەکیانە لە خۆیەوە سۆز بۆ بابەت هەیە بۆ من زۆر جار. ئەمەی پەیکەری خۆشەویستەکە چونکە زۆر ئەمە بەڵێ لەگەڵ ئەم دوو خێوەی باوشیان کردوە بە یەکە. ئەمەش جوانە ئەم دوانە ئەمە باوشیان کردوە بە یەکە بەڵێ زۆر جوانیش. ئەم دوو دانە زۆر خۆشەوێ بەڵێ وا هەیە خۆش ئەمەش زۆر زۆر جوانە کامیان دەستەکە هاوکارانم وەریان گرتووە ئەوە تا وەریان گرتووە لەسەر شاشە مناڵەکە لە دەستی. لە دەستێکا خەوتووە. ئەها ئێستا هەر ئەوە کە مناڵ وا هەیە بۆ نمونە بۆ مناڵیش تۆ ئیش بکەی ئێستا ئەوەیە ئەم ورچە هەر هەستەکەم ئەمانە شێوازەکەی ئەمە و مناڵانە. ئەم ورچەیە بە ڕەنگی شین زیاتر ئەبردرێ بۆ ژووری مناڵ و ورچی گەورەتریش هەیە قیاساتە قیاسەکەی لەمە گەورەترە و شێوەکەشی لەمە جوانترە. تا چەند دەتوانی تۆ مۆمێ بە گەورەی دروست بکەی سنوردار هەیە مۆم؟ نەوەڵا ئیتر بە پێی قاڵبەکانە تۆ قاڵب هەیە نزیکی 25 سانتیم ئەبێت بە پێی شێوەکەیەتی بەڵێ هەتا قاڵبەکەش گەورەتر بێ سعرەکەی بەرزتر ئەبێت و چونکە مەوادی زیاتر ئەبێت. ئێستا ئەو مۆمە لولەییەکان هەیە ئەوەی کە لەسەر مێزی ناو خواردنەوەمان هەرەوە جا لە بازاڕ بە ئامادەی ئەکرێ لە ماڵەوە مەبەستم ئەوە مۆمێکی وا درێژ دروست بکرێ؟ بەڵێ قاڵبی ئەوەش هەیە یانی قاڵبەکان زۆر زۆر بۆ تۆ ئەو ئیشە زۆر ئاسان بێت. ئەوە زۆر ئاسان چونکە لە بازاڕە زۆرە زیاتر ئەمانە ناکەم بەڵام. دیزاینەکەی چ هەر ئاوا جوانیە شێوەی سنەوبەرە و سنەوبەر نیە زۆر جوانە شتەکە هەیە. ناسکە نانی شتەکان هەستەکەی تایبەتمەندێکی خۆی هەیە مەستان پێم بڵێ بۆچی حەزت کرد یانی بیتە نێو دنیای مۆم و ڕایزن و یانی تۆ خوێنکاری بۆ منە ڕەنگە هەندێک پیشە هەیە لە پێش تۆ بێ وایە پێچێ دوو ڕۆژتر ببی بە پزیشک بی بە ئەندازیار ئەم ئیشە لەگەڵ خۆتا هەر ئەڕۆی یانی هەر بەردەوام ئەبی بڕیارە داوە لەگەڵی بی یان چی؟ بەتەمام ئیتر دەستی لێ هەڵنەگرم ئەم ئیشە چونکە هیچ یانی تەسیری نەکردووتە سەر خوێندنەکەم ئینجا من هەر لە مناڵیشەوە حەزم لە ئیشی دەستی بووە بڕوانامەم هەیە لە بەشی دورمان و ئیشی دەستی ئێکسوارات بە عام هەمووی شارەزاییم هەیە وە چنینیش بەس یانی ئیتر ئا ئەم ئیشانە ئەمە و ڕایزنەکە زۆر ئاسانتر بوو لە ئەوانی تر بۆیە زیاتر ئێستا لەسەر ئەمە ماومەتەوە. خۆشت لەگەڵ ئەمە ئاسوودەتری؟ بەڵێ ئەمەیان ئاسانتر و ئیسراحەت لۆ کاتم زۆر لێ نابا. جا ماشااللە ئەوەنەی باست کرد چەند شتێک ئەزانی بەتەما هەی شتی تازەتریش فێر بی؟ وەڵا ئیتر نازانم ئەگەر شتێکی تازەتر هەبێ شێوەیەکی تر بەتەمام بەس هیچی تر نابینم کە مابێ. ئەمە پێشتر داگیرساندوە وایە؟ باری بۆ سبا هەر ئەمە چەرخەکەشمان مادام لایە ئەگەر خراپی نەکەین. پێشتر داگیرساوە. ئا ئەوە بۆیە وتمان کە. نا ئەوە ورچە داماوە ئەسوتێنین. بەرگەی چەنێک ئەگرێ؟ نزیکەی 10 بۆ 12 سەعات. 12 سەعات هەڵبێ ئاوا؟ بەڵێ چونکە مەوادی سروشتی هەم زیانی نییە هەم درەنگتریش تەواو ئەبێت مەوادەکان. داواکاریم لە شاعیرە بەڕێزەکان هەیە بەرهەمەکانی مەستان بکڕنەوە دوانزە سەعات مۆمێک بەرگە ئەگرێ ئەتوانن دیوانێ بنووسن بە دیاری وایە؟ وایە بەڕاستی وایە چون ئێستا بە بەهێ ئەم گرانیانە بێت تۆ بیر لە لایەنی بیر لە لایەنی ئەی چۆن؟ وایە. مەستان ئەوە کڕیارەکانی تۆ زیاتر لە ناو شاری سلێمانین یان دەرەوەی شاریشی تێدایە؟ زیاتر لە ناو سلێمانیە بەهۆی کرێی گەیاندنەوە زیاتر لە ناو سلێمانیە داوایەکەن چونکە ناو سلێمانی کرێکەی کەمترە لە دەرەوە. جا بە حوکمی ئەوەی تازە هاتوویتەتە بوارەکە باست کرد دوو سێ مانگە بەڵێ. بە تایبەت لە بواری مۆمەکە بازاڕەکە چۆنە؟ شکور توانیوتە جێی خۆت بکەیتەوە؟ لە چاو ئەوەی کە دوو سێ مانگە زۆر باشە چونکە من ئێستا لە سەرەتا سەرەتایە سەرەتای ئیش کردنمە بازاڕێکی زۆر باشم هەیە لە چاو هەنێ کەس. خەونی گەورەکردنی ئەم پڕۆژەیەت هەیە بیکەیتە براندێک؟ یانی تر ئاوا کە تەماشای ئەم ئیشەمان کرد ئا لێرە مەستان ببینین ناوەکەی وا نییە؟ نیازت هەیە؟ و ڕەنگە چەند کەسێکی ئەمە بۆ تریش هاوین ببینن. کە مەکتەب تەواو بوو. لە کاتی پشووەکانی ها؟ باشە بەتەما هەیت چۆن ئیشەکەت بەرفراوانتر بکەیت؟ هەر ئەمە داهێنانی زیاتری تێکەڵ بکەیت؟ هونەری تر تێکەڵ بەمانە بکەیت؟ چۆن؟ هونەری تێکەڵکردنی ڕەنگ، هونەری تێکەڵکردنی ڕەنگ لەگەڵ دروستکردنی قاڵبی تایبەت بە خۆم. بەتەمام ئیشەڵا لە هاوینە هەموو ئەوانە بکەم بۆی ئیشەکەم گەورەتر بێ. دەی هیوامان ئەوەیە. جا بێگومان لەم بوارە خەونی خۆشت هەیە وایە؟ بەڵێ. باسێکی خەونەکەتمان بۆ ئەکەی؟ وای ئیتر. نا مەبەستم بە هونەرەکەتەوەیە نە لە ئیش و کار و ئیشەڵا دەرس و دەورە کە سەرکەوتوو ئەبیت. ئیشەڵا. وەکو ئیشەکەت ئێستا لەگەڵ ئەوەی کە هونەرەکەت ئاوا بەرفراوان کرد بەتەما هەیت ئیشەڵا وا بکەیت کە پەیجەکەت گەورەتر بکەیت. بازاڕێکی گەورەتر. ئیشەڵا بەتەمام. خۆی ئێستا لەگەڵ پلاتفۆرمی ئی بازاڕ ڕێکەوتوین ئیشەڵا شتەکانمان لەوێشە دائەنێین. زۆر باش. زۆر باش. دەستەکانت خۆش بێ مەستان عوسمان دەست ڕەنگین لە بواری مۆم و ڕایزن هیوادارین ڕۆژێکی تریش لەسەر ڕایزن بەرهەمەکانت ببینینەوە لێرە و بیخەینە ڕوو سوپاس بۆ ئامادەبوونت دەستت خۆش بێ.